بەناوی خودای گەورە و میهرەبان سڵاو هاوڕێیان، لەموانێدا دەمانێت بە شێوەیەکی کورت باسی بەرنامەی هۆرد بکەین و ئەو پێداویستیانەی کە پێویستە بۆ راپۆرت چۆن بەکاری بێنین و کۆمەڵە فەرمانهەیە لەناو هۆردا بۆ نەنووسینی کوێشن بێ یان بەکارهێنانی هەر شتێک بێت، باسی ئەوانە دەکەین بە شێوەیەکی گشتی بۆ ئەوەی بتوانین راپۆرتەکانمان بە شێوەیەکی ئاسان ئامادە بکەین. سەرەتا پرۆگرامەکەمان ئەکەینەوە پرۆگرامی هۆردەکەمان، ئەگەر هەر 2007 بێ 2003 بێ 2010 بێ 16 بێ کێشەی نیە. سەرەتا هەموو پرۆگرامێکی وۆرد تۆ پێویستە فایلێکی نوێ بکەیتەوە کاتێک کە فایلەکەمان ئەکەینەوە. من ئێستا فایلەکەمان کردەوە. سەرەتا بۆ جوانکاری سەرەتا چی بکە هەمیشە چوارچێوەیەک بۆ پەڕەکە دابنێت، چونکە شێوەیەکی جوان بە پەڕەکەمان ئەدات بۆیە دێنە سەر بەشی دیزاینە دێنە سەر پێیج بۆردەر. کلین لەسەر پێیج بۆردەر دەکەین، پاشان بۆ کزەڵەبژێرین و ئۆکەی ئەکەین. ئەمە توانین قیاسەکەی بگۆڕی، بەڵام قیاسەکەی با زۆر ئەستور نەبێت، تەنە 0.5 بێ باشە. بۆ کزەڵەبژێرین و ئۆکەی ئەکەین. ئێستا ببینین شێوەیەکی جوانەدا بە پەڕەکانمان کە چوارچێوەی بۆ پەڕەکە دانراوە. دوای ئەوەی کە تۆ ئەم پەڕەیەتدا نە دێن چی ئەکەین، ئەم پەڕەیە لە هەر فایلەکە تۆ هەوڵدەت چەند شەکە نووسینەکەی بۆ ئۆکەی بە شێوازێکی جوان بێ کە دەربچێت لە نووسینە. دێنە سەر بەشی لای ئاوت، لە بەشی لای ئاوتا مارگنێز هەڵبژێرین، لە بەشی مارگنێز بەشی نۆرماڵ هەڵبژێرە. یان ئەتوانی بگەیتە کەستەم خۆت نرخی بدێتێ نۆرماڵ، ئەو شێوەیەکە گشتییە کە لەلایەن خەڵکەوە بەکارهێنرێت، تۆ بیکە سەر بەشی نۆرماڵ. بۆی پێیجەکەمان بێتە سەر بەشی نۆرماڵ. پاشان ئەمە هەمووی با سفر بێت لە سەرەتا. ئێستا پێیجەکەمان کردوە سەر چی؟ لە مارگنێزا کردوومانەتە سەر نۆرماڵ. ئێستا ئەمەمان هەڵبژاردووە. پاشان چیمان هەیە؟ سەرەتا دێین باسی ئەوە دەکەین کە چۆن ڕەسمێک زیاد بگەین بۆ نووسینەکە بۆ وەردەکەمان. ئینسێرت دێنە سەر بەشی ئینسێرت، بوکچێر هەڵبژێرین، لە بەشی بوکچێرە وێنەکەمان دێنین لە هەر شوێنەکە دادناوە بۆ نە ئەم وێنە زیاد دەگەین بۆ پەڕەکەمان. ئەگەر سەیری بکەن ئەم وێنەی ناتوانین بە ئاسانی گۆڕانکاری پێ بکەین، بۆیە دێن چی ئەکەین؟ زۆربەی کات بۆ وێنە وا باشترە کات چی بکەین لەو بەشی کاتێک بۆ نەگە لەسەر وێنەکەش لاچبوو کلی لەسەر وێنەکاکەین. بۆ خۆی بەشی فەرما زیاد دەبێت لەم بەشەیە وەرب تێکسمانەیە، لەو وەرب تێکسە چی ئەکەین؟ بیکە بیهاین تێکست، بۆ یعنی تێکست بکەیتە سەر وێنەکەمان کە تۆ کردە سەر ئەوە، بە ئاسانی ئەتوانی دەستکاری بکەیت بۆ هەر شوێنەکە بتێ بیوازیتەوە. ئێستا بە ئارزوی خۆمانایکی دەیشوە گەورەیەکەیتەوە، کێشەی نییە بچووکەکەیتەوە، یعنی بە ئارزوی خۆت لە هەر شوێنەکە داینە هەبێت. بەڵام ئەگەر لەسەر شازەکانی تر بێت ناتوانی بە ئاسانی بیوازیتەوە، بۆی ئەمە تۆزی ئیزعازت ئەکات، بۆیە بەمیشە وای لێ بکە بۆی بە ئاسانی بیوازیتەوە. کاتە ئێستا ئەمە وێنەکەمان. پاشان مانەوێت تێکستێک یاخود هەر شتێک لەژێر وێنەیە بنووسین. ئەتوانین لە بەشی ئینسێرتدا بامانشەوە بە وەرد ئارت بینووسین یان بە تێکست بۆکس بینووسین. ئەتوانین بە وەرد ئارت بینووسی، ئەویش چونکە گواستنەوەی ئاسانە، وەرد ئارت هەڵبژێرین، هەر یشە لە ستایلەکان بۆ نمونە هەر شتێکە نووسی بە ئارزوی خۆت. وەستنە ئەو ناومان نووسیوە بە ئارزوی خۆتە لەکوێدایانین، واتە کاتێکە تۆش ئەتەیە نووسینم بیدە ژێر وێنەیەکەوە، توانین ڕاستەخۆ بمە بی نووسید و بیبێتە ژێر وێنەکە بۆی ئاسانکاری بۆ بکەن. توانی فۆندەکەی بچووکەیتەوە، گەورەکەیتەوە، بە ئارزوی خۆت دەستکاری ئەکەیت. واتە ئەمە بۆی بە ئاسانی بتوانین بیگوازینەوە. ئێستا ئەمە زیاتر لەسەر وێنە. ئەگەر لەسەر وێنە لە بەشی فۆرماتە هەنێ جار کە وێنە دێنیت بەش زیاد و کەمیە لە ناولاکانەوە، ئەتوانین لە بەشی کرۆپا کلیکی لێ بکەیت بە ئارزی خۆت بەشێکی ببڕیت. هەر بەشێکی بۆ نمونە ئەو نمانەوێت هەڵبژێریت و پاشان ئینتەر بکە ئەو نایەڵێتەوە بۆ ئەوەی ئاسانتر بێت. واتە ئەنەجار وێنەکە تو زیادەیە کە ڕاتکێشاو هەنێ شتیت پێویست نییە، بۆیە بەم شێوازەی لێ بکە باشترە. ئەمە هەر لەسەر وێنە، لە وێنە هەر لە بەشی فۆرماتەکە کلی لەسەر وێنەکەکەیت. ئەمە دەستکاریکردنی وێنەکەیە، چوارچێوەی بۆ دانێت، بەڵام با شتێکی سادە بێت بۆ راپۆرت. هەمیشە هەڵدەن شتی سادە بەکار بێنن،
ياخد كاتك رسمك لموبايل وين رسمك تانجرتوا لبشي كلارا اتواني دسكاي الرسمه كان رنجا كي بكي انا زار ران نارونا تو تو عند دسكاي رنجا كي كي بوي جوانتر دربشت تو خي كي تو كالي كي تو بهم بخد بها ماشي وامش انا تعقيق كي دو بي او يونيك هم انا اتواني لو انا شاد دسكاي بكي تو جوانتر كي واتا ليره وات هاش تكي بو كليكي ليكي لبشي فورما دراس لو خوي زاد بيت امشي وازا اما باسكت ني وينا عشان چی معنی؟ تو این یکم جار کتو ورده گد کرده و کنترول و ایکی سلیکت اولی پیج اگه من بکر بویه اولدن فونت بکر بین که فونت اگه رون بید یعنی نوسینه کانی با آسانی بخند ره تو تایم نیو رومانس زور باشه تو این او بکر بینن اول نقیاسی نوسینی زور بچوب نبید و زور گورج نبید تقریبی قیاسه که با چوارده بید زور باشه قیاسی نوسین بلام اگر تایتل شد بو با شانزه بید مادر نسان ما چوار دا عب جره سا گیش نوسین اکه من بگر با شانزه باشن که دیکن نوسین اک من هیا و نمونه با نوسین اک بینی لی انترنت ها و نمونه لیکوپیدیا ام نوسین من هیا بیا نوتا که لو کرد که آن سیوتا با اون رسم لاغری سیری کن اگر راست خو پیست بکید کلیک راست ام پیست بکید با ستایل و با همش دیگه پیست کرد بالام اگر او ای بکید تنها نوسینا که اینه واتا او فونت دا اند که خود برنامه که حال بجاده بوی ام بم کو پیست بیکن زور باشه واتا ام فعلی که تنها ای کمانه اگر ببینی سی ام نوسینان بکه اول دا بینی نوان نوسینکان چند بید الی راد بسکاری بینی نوان نوسینکان اکین سیری که اگر یک بید نوسینکان من زور تیه قلن توزه با چاو نخوشا بای با یک پوینت پانزه یا خود یک و نیو بید بارزی خود سیری که جا نوسینکان بینی زیاد ره اما با نوسین پاشن که تو راپورت اگر نوسی پیویست ام زیادانه نبین لیره بای که فایلکه دیاری اکید و حتی همون نوسینکه دیاری اکید کلیکی راست لم پیمای اکید جستیفای اکید که تک جستیفای اکید سیری کن گشتی رگ خاطه به پی او دواکاری که خوده ده بای اوالی بکن بای نوسینکه من آسان تر بید پاشان سیری که او نوسینانی که سور بوا اگر نای خود بود ششین نه بلام اگر نای تر بو لوانه او نوسینه تو غلطت کرد بید کلیکی راستی لی اکید الان ام نوانه هی او که ده تو دلنه بو نوسینکه بو اوی آسان کاری بو بکن اما چونه دی رخص نوه بمشه آزاد تو جروه نوسی نیانی لنا و راسته یا خود لو سروه تو ام همایه اکید اکید تلای دست شد اگر نوسی نکمان انگیزی بید اگر کلیش بو اکید تلای دست راست اینجا پاشن چی اگه این جستیفای اگه این که جستیفای من که بمشه آزاد رکی اخاتو اگر خالج مردن من هبو خالج مردن بم دوشه آزاد همانه بم نکتانه یا خود بم همانه هشتیگ بید ابینین اتوانین امانه بکر بین یا جماره اتوانین راست خو ام جماره نه بکر بینین که تو اما اکید چنه نوزین بکا تا اوکات اینتر اکید انجا بیت جماره که اینتر اتکر راست خو بیت جماره دو اینتر اتکر اگر اینتر اتکر بولن اگر نوزین اتر اتکر جماره اتر اگر پیشت به جماره سینه بو اتوانین راست خو اینتر اتر بکی که اینتر اتر اتکر راست خو بخوی او جماره لعبت پاشا یعنی بمشه وازا تو جماره سیده هیا نوسین اکانی خو من انوسین که همو خالقان طابی لجماره چواره تو خالقان طابوه تنها چی اکید یک اینتر بکه بو خوی او نوسینش اصره دو اتوانی بیگوری بو خالقانی جمعن فکره بو هموی بامن شیوه واده نوسره پاشان اولا نوسین اکان بردوان بول دیتیانه بید اگر شتیک زور گلین بو اتوانی با بول بی نوسید با اوی جوانتر بید یعنی اتوانی تایتل اکان با یشی لم رنگانه بی نوسید اویش باشتره ملام اولا با فونت اکان نزور گوره بید نزور بچو بید نوسینی اصایی چوارده بی باشا و اگر تایتل بول سر و نوسیدید با شانزه بید باشا اما باسی اما من کرد
لە بەشی ئینسەردا کۆمەڵەشتمانەیە با باسی بکەین شیپەکانمانەیە کە لەوانەیە پێویست بێت هەر شیپی لەمانە ئەتوانی بە ئاسانی بەکاری بێنیت. بۆرە منە دایاگرامێکە یاخود یاڵکاریەکە هەر شتێکە توانی ئەم شیپانە بەکاربێنیش دروستکردنی ئاسانە کلیل لە شەی بەکەین پاشانیشی لەوانە هەڵەبژێریت و ئەم ماوسە ئەبێتە زایدێک لە شوێ دروستێکیت بۆ شەوازە دروستێکیت. کاتە دروستێکیت هەگەر لاین بی هەر شتێک بێت بەم شێوازە لە بەشی فۆرماتە لێرە دەستوانی دەستکاری ڕەنگەکانی بکەیت بە ئارەزی خۆت هەر ڕەنگێکە بتەوێت لێرەش ئەتوانی دەستکاری ڕەنگەکانی بکەیت. ئەگەر دڵبڵ ئەتوانی چی بکەیت ئەم شەیپە نووسینیشی تا بنووسیت ئەوش بە کلیکی ڕاست ئاتێکست بکە ئەتوانی ڕاستەخۆ نووسینە ناو ئەو شەیپەیە بکەیت. هەر شەیپێکی تر بوو بۆ شازە ئەتوانی نووسینی تیا بکەیت. ئەمەش دروستکردنی شەیپ بوو ئەگەر پێویستان بوو. پاشان سمارتمانێ لە سمارت ئارتەکانە ئەگەر یەکێ لەم دایاگرامانە پێویست بوو بۆنە منە بابەتێکمان هەیە چەند بەشێکی لێ ئەبێتەوە بۆنە منە تۆ ئەڵێ بۆنە منە بە دانێک لەمانە هەر دانێک لەمانە کە ئارەزی خۆت بێ کە بتێ بەکاری بێنیت لەگە پرۆسس بوو ئێرە ئەگەر سایکل بوو واتە ئەم پرۆسە بەردەوام دووبارە بوو لە بەشی سایکڵە یاخود لە هەمان شێوە ئێستا بۆنە منە ئێمە میڵکاری هەڵەبژێرین ئۆکەی ئەکەین. بۆی منە چیمان هەیە ئەتوانی ڕاستەخۆ شەی پێ بسڕیتەوە یاخود زیادی بکەیت ئەتوانی بۆنە کۆنتترۆل و سی کۆنتترۆل ڤی ئەم شەی ئەمە نووسین بوو ئەتوانی ڕاستەخۆ ئەو شەیپە دێلێت بکەیت یان شەی پێتر بە ئارەزی خۆتانە دەستکاری ئەکەیت. ئێستا ئەمان بۆ نمونە ئەڵێن بۆ نمونە ماشین بۆ نمونە ماشین هەم جەنەرەیتەرە هەم هەم مۆتۆڕی شەواتە ئەتوانی بۆ ئەم دایاگرامانە بەکاری بێنیت یاخود هەر شتێک تر ئێستا ئەم شەی پێیان زیادەیە کلیکی ڕاست ئەتوانی کەڵتی بگەی ڕاستەخۆ لە ئاچێت. ماتێزان ماشین پێک دێت لە جەنەرەیتەر و مۆتۆر لێرە دەتوانی دەستکاری ڕەنگەکەی بکەیت. ئەمیش ئاگادار بن بەشی دیزاین و فۆرماتە دەستکاری ڕەنگەکرێت دەستکاری هەر شتێک کە بتێ خۆت بیکەیت توانی دەستکاری شەی پەگەی بکەیت بە ئارەزی خۆت. بەم شێوازە ئەمە چی بوو ئەمە بەکارهێنانی سمارت ئارتەکان بوو ئەگەر پێویست بوو. ئەم چارتە زیاتر بۆ داتا بەکارهێنێت لەوانەیە کەم بەکاری بێنین. بەم شێوازە باسی ئێمە ماکرد. پاشان دێنە سەر چی سەر هیدەر و فودەر. ئێمە هیدەر و فودەر بۆ زیادکردنی نووسینەکە بۆ هەموو پەڕەکان پێنج نەمبەریش بە هەمان شێوە پتمان دێنە سەر هیدەر و فودەر تۆ زیادر پێویستمان پێنج نەمبەرە کە یەک لەسەر پێنج نەمبەرەکەیت پێنجەکە بۆ شۆ زیادەکەین بۆ بەشی خوارەوە واتە بۆ بەشی بۆ تۆم. لێرەیە ئەمە پێنجەکەمان هەڵبژار ئەتوانی ستایلەکەی بگۆڕی لە پێنج نەمبەرە ستایلەکانی تێدا بە ئارەزی خۆت دەتوانی دەستکاریان بکەیت هەر ستایلەکە ئارەزوو دێتی بەکاری بێنی بەم شێوازە وەلا پێنج نەمبەرە شتێکی ئەبێ بزانین تۆ سەرەتای پێیج پێویست ناکە لە سەرەتای پێیج ژماری لەسەر بێت چونکە تۆ یینێکت دروست کردووە پێیجی یەکەم ناوی خۆتە ناوی مامۆستاکەی پێویست ناکات ژماری پێوە بێت بۆ یەک چی ئەکەین کلی لەسەر دیفرێنس فێرس پێیجەکەین لە بەشی دیزاین ئەمانە چی ئەکات پێیجی یەکەم لادا دەبینین لە ژمارە دوو دەستی پێ کردو ئەگەر مانەیە لە ژمارە یەکەوە دەست پێ بکات دێنە سەر پێیج نەمبەر فۆرمات پێیج نەمبەر هەڵەبژێرین پاشان ستار ئاتەکەین واتە لەو ژمارەی دەست پێ بکە. ئێستا لە بەرەوەی پێیجی ژمارە یەکمان لابردووە با لە سفر دەست پێ بکە یانی ئەوەی کە لە سەرەتا لامان بردووە با سفر بێت واتە ژمارە سفرە نووسیت وەکەی ئەکەی سەیری یەکەین بەشی یەکەم پێ وێنی ئەگەر دیفرێنسەکە لابێن بەشی یەکەم ژمارە سفرە نووسێت هین پێیجمان بە ژمارە سفر نییە لای ئەبێن پێیجی دووەم ئەنووسێت ژمارە یەک لە دوایەوەشەوە ژمارە دوو ژمارە سێ بۆ شێوازە پێویست ناکە هیدەر و فودەر ئەو زۆر لە سەری بڕۆین تەنە ئەو نەبزانی بەسە هەر لە بەشی ئینسەردا ئەمە هیدەر و فودەر بوو لەگەڵ پێنج نەمبەرە. بابەتێکی ترمان هەیە کە وۆرد ئارت بوو ئەوە بازمان کرد کە چۆن نووسینەکە بەکارێنیت. باسی ئەوە دەگەین کە چۆن تەیبڵێک زیاد بکەین بۆ ئەو بەشەی هەمانە لەوانەیە پێویستان بە تەیبڵێ بێت دێنە سەر بەشی ئینسەرد لە ئینسەردا تەیبڵ هەڵەبژێرین لە تەیبڵە ڕاستەخۆ توانی ئەمانە بەکاربێنی ئەتوانی ئینسەرد تەیبڵ بکەیت نەمبەر ئۆف کۆڵەم نەمبەر ئۆف ڕۆ بۆ نمونە وێنە شەش بە پێنجەی بارەزوی خۆ دەشتە دروستەکەیت پاشان ئۆکەیەکەیت
کاتم تی بلا معنی تو تو این لرگی ام سهمو و خود بی گاز تو به هشونه که بتوید و هر وقت ام سهمه کلیکی لیکید اگر لسه اینه بو کلیکی لیکید لیره بشی دیزاین و بزرد ویل بشی دیزاینه اتوانی هر ایش نم تی بلا نه خود بجری به عرضی خود حضر بر کم یک بیم بید او حالا بجری پاشان چی معنی؟ لعنه تو نوسینه اگر کرد بید پیویست باو به روی تر زیاد که بیده چو خو نگره تو سلنه تی بلا تر دروس کهید تناش یکی لو خانه که تی بانم نه روی یا خود کلوم زیاد بکید چی اگه کلیکی راست کهید پاشان انسیرت معنی آیا رو زیاد اگه یا کلوم زیاد اگه و بود دست چه بیان با راست یا بخواره با سر بانم نه از اما روی زیاد کهید انسیر رو بیلو روی بخواره زیاد که ابینین او زیاد کهید بخواره با سری شو بامن شو و توانی هر بامن شو کلیکی کلوم زیاد که بود چپ یا خود توانی کلوم زیاد بکید با راست بامن شو توانی اما دستگاری که بارزوی خود و اگر نوسینی اگر کرد بارمونه نوسینی اگر لیره دور دریاش بو نوسینی املا تنار بو نجماری بو اگر لسر ام سامه دبل کلیک بکید چی اگر او سامه دریاش اگر تو بپی نوسینی اگر که اتوید یعنی توانی بم شوازه بی بی بو اوی نوسینی اگر جگای بیتو بارزوی خود همش درست کردنی تیبلا و توانی بارمونه اگر خانه اگر ست یک لم سلانه بسری توا همو امانه لم بشی بردره ای بارمونه ام خانه ام امانه او چار او زایده لناوی نمیند لبشی بردره همو امانه تا بشی خواره و لابریان بشی سره و یا خود راست یا خود شب یا خود نو خانه کم بولا بره همو اوانی تا توانی بکاری بیند ساو با بس زایده که لابد اتوانی بم شوازش بکاری بینید اما شونتی درست کردنی تیبا پاشن دین سر بشه که دیر او بشش بریتی با لا ایکویشن لگل ساین بولا اندوانم با بشه مکمتیک کن و بشه اندسه یکن زور زور گرینگن کلیل سر ایکویشن دکین که دکا کلیل سر ایکویشن دکین ام ایکویشن را نو راست و زیاده بید اگر سپیسی لپیشی بکین راست خو خوی دیتا سر تاو ام ایکویشنی که همانه واتا لرا بزرش پیده برسین یک کلیکی سپیسی بکن لپیشی و راست خو چه در سر تای پیجا کمان لبشی ایکویشنه چی معنی که دکا تو ایکویشنت کردوا لبشی دیزاینه چی معنی ام همو یماکانه انفینیتیه یکسانه یکسانیه همو یماکانی تیه دوانی بیده خواره و همو یماکانی تریش من هیه بمشواز ام همانه معنی که زور زور باشه با باشه ماتماتیکی کن چی معنی پاشان لبشی ایکویشنه فانکشن معنی که کرده هر کرده اگل معنی که ویست دروسی که اتوانی با کاری بینیم یا نوده داشت را امانت بودند را و آسانی و نعم کرده من هیا هر اکیش ایگه نوسی بانم نا نوسی ار یک سانه با ویده بشی آی ویده بشی آی بانم نا هر شدیه با ما با کرد نوسی بم شوازه اما کرده ایگه که امانه هلیشل امانه توانی با کار بینید و توان من هیا توانا که مزاتی بم شوازه هنه بجلی پیستی بمانش بید بانم نه ام شوازه آلو بجری بانم نه یکز بتوانی پینج یکز بتوانی پینج بم شوازه اینو سید یا خود هشتی که دی بی یا خود ایکویش نیتر زیاده که گر بکیل خواره و اتوانی هر بامان شوا انسرت ایکویشن حال بجری نبشی ایکویش ناود من کرد منه توان منه و رگیش منه رگان امیاسای دستور خوی آمده گره ما رگی توان دو و توان سی امش بو هج ماره که خود بتوید حالی ابجری بارمونه کز بتوانی بر رگی چند بارمونه هج بید حود بید هج تیبید که خود ارزی بکید من بای ام بید سرطای نوسینه و لپیشی و کلیک اکین که او سام هات سپیسی بکه اسی در سرطای پر رکو اگر من دستگاری همان ایکویشن بکین یا کلیکی لی اکین راستا خود لبشی ایکویشن اگر زیاده بید دیگه چی در معنی هر لا ایکویشن کنه که همانه انتگرال معنی ها راست خو اگر ماوی لگلا بید اگر ماوی لگلا نبید اگر همیشه شی بید او چوار گوشانی که کرا او چوار گوشانی با توانی نوسینی لیب کهید با تاوکاری دو تاوکاری سه تاوکاریش معنی ها با عرضی خود توانی لیب نوسین لرز اوپری درگان معنی کرداری سامینگ یا خود در کرداری کتره توانی نره بکاری بینید یان ماتریکس اتوانی بکار بینید اگر ماتریکس معنی بید بارمونه که دیگه شلمانه معنی
هەمانە تۆ توانی بیکەیت بە ماتریکس کە لێرە هەمانە لە بەشی ماتریکسەکانە، توانی بیکەیتە ناوکەوانە و بە نمونە یشە لەمانە هەڵەبژێریت و دایەوە بۆ نەچووکە تۆ ئەتوانی دوو ئیکوێشن لە یەک شتا بەکاربێنی بۆ منە ئەمە هەڵەبژێرین بابەجا بیکەین ئینسێر ئیکوێشن دوای چیمان هەیە بۆ منە ئەم شێوازە هەڵەبژێرین کە خۆمان بەدڵمانە پاشان چی یەکەین ئەتوانی تەنە ئەو چوار گۆشەیە بگوارم بۆچی بۆ ماتریکس بەر ماتریکسە بێ بۆ منە یەکێنە ماتریکسێکی سێ بە سێ کەواتە ئەو ماتریکسێکی سێ بە سێ لێرە ژمارەکانە نووسی لە جێگای ئەو چوار گۆشانەی کە هەمانە پارێزی خۆت لە پێشەوە سپەیسی یەکەین بۆی بچێتە سەرەتاوە ئێمە ماتریکس و هەر شتێکی تر کە هەمان بێت لە ئیکوێشنە ئۆپەرەیتەرەکانمان هەیە لیمتمان هەیە لۆگمان هەیە هەر شتێک کە تۆ بتەوێت لێرە دەست دەکەوێت و لێرە هێماکانمان هەیە و لە بەشی سایمبڵەکانە زیاتر بۆ بەشە هەندەسەیەکان کە تۆ یەکەکانی هەنە یەکە هەیە و نە یەکەی ئۆمە یاخود هەر یەکەیەکی ترە یاخود هێمای پایە یاخود شتێکەکە لە نووسینان نییە بۆ منە ئۆمە هەر شتێکە لەمانە توانی بەکاری بێنی بارزی خۆت مۆر سایمبڵیش هێمای زیاتری تیایە ئەتوانی تەریشە لەمانە کە ویستت تەنها یەک کلیکی لێ بکەیت ئینسێر دەکەیت بۆ خۆی ئەوە زیادە بێ بۆ وێنەکەمان پاشان کلۆزەکەی بەم شێوازە ئەمە شێوازی نووسینی ئیکوێشن و سایمبڵ و هەر شتێک لەوانە بوو پاشان دێنە سەر بەشی دیزاین لە بەشی دیزاینە تەنها ئەو پەیزبەرداری کە وتمان ئەوە بکەن بەسە پێویست ناکات تەفاسیلی زیاتر بدێنە سەر ئەمە چکۆ تۆ پێویستە ڕەنگەکان سپی بێت و شتێکی سادە بێ نابێت شتێکی ئاڵۆزە بژێریت لە بەشی لای ئاڵتا بەشی ماگنێسمان باس کرد ئەلێرەش ئەتوانی نووسینەکان ببێتە پێشەوە ببێتە دواوە ئەویش پێویستمان نییە لێرە هیچ شتێکی گرنگمان نییە پاشان کۆمەڵە شت باسمان کرد شتی سادە بوون لەوانەیە ئەندێشتر ئەلێرەش ڕەنگۆڕین و ئەوانە لەوانەیە هەموو خوێندکارێک بزانێت پاشان چیە ئەگەر فایلەکەمان بمانێتدا فایلی پی دی ئەف غەزنیکەین چی ئەکەین کلیک لەسەر فایل ئەکەین پاشان ئەگەر فایلەکەت پێشتر غەزن کرد بێت تۆ سەیف ئەس بکە کلیک لەسەر سەیف ئەس ئەکەین بۆ نمونە دیسک تۆپ لە هەر شوێنێکا غەزنی ئەکەیت بۆ نمونە فۆڵدەرێک هەڵبژێریت تاقیکردنەوە پاشان چی ئەکەیت لێرە بۆ نمونە بامە پێشتر غەزنمان کرد بێت تا فایلەکەمان بۆرد غەزن کردو چۆن بیکەین بە پی دی ئەف سەیف ئەس ئەکەین هەر لە هەمان فۆڵدەر کاتی ئەنووسێت سەیف ئەس تایپ لە سەیف ئەس تایپە ئەکێنە سەر بەشی پی دی ئەف نووسراوە پی دی ئەف کلیک لەسەر پی دی ئەف ئەگاکەین و سەیوی ئەکەین ئێستا فایلەکەمان ڕاستەوخۆ بە پی دی ئەف غەز نەبێت چونکە غەزنکردنی فایل بە پی دی ئەف زۆر باشە چونکە کەس ناتوانێت دەستکاری فۆنتەکەی بکات و ناتوانێت گۆڕانکاری تیا بکەن و ئەگەر تۆ فۆنتێک کرد بێت و لای مەمەساش ئەو فۆنتە نەبێت ئەگەر بە وەرد بینێری تیەکە چێت بۆی بە پی دی ئەف بینێری زۆر باشە ئیتر هیوادار سوودی لێ ببینن لە هەر هەڵە و کەم و کورتیەکمان ببورن نادوان زیادە تەفاسیل ببدێن و نامانویست بابەتەکە زۆر درێژ بێتەوە تەنە کۆمەڵە شتی سادە بوو هیوادارم سوودی هەبێت لە هەر هەڵە و کەم و کورتیەکمان ببورن ئەتوانن هەر پرسیارێکتانە بوو لە چەناڵەکەمان چەناڵی یوتیوب فێرگایی زیاتریش دەئەندرێت هیوادارم سوودی لێ ببینن لە هەڵە و کەم و کورتیەکانمان ببورن بیای سرکوتن بود.